چون بۆنی نەوت هەرێمی کوردستان فرۆشرا پارەکەی چی لێ هات؟ چ زەدەرێکی دا لە هەرێمی کوردستان ئەوەی ئێستا باجی جاڵەیەکە؟ چیرۆکی سەیر لەم دۆسیا هەیە؟ ئەبەوێت بە وردی باسی کەم. ئەمە جگەر لە واقعەیەکی حکومڕانی گرنگیەکی گەورەی مێژوویی هەیە. طبعا ساڵی 2010 هەرچەندە سەرۆک حکومەت دکتۆر بەرهەم بوو، نێچیروان بەرزانی سەردانی تورکیای کرد لەگەڵ تورکیا ڕێکەوت بە دروستکردنی بۆری نەوتی هەرێمی کوردستان. لە سنووری تورکیا کۆمپانیای بۆتاش دروستیەکە، لە سنووری هەرێمی کوردستانیش کۆمپانیای کار دروستیەکە. طبعا من بە دوای زانیاری و پرسیارم کرد، وتیان تێچووی بۆریەکە نزیکەی 500 ملیۆن دۆلارە. هەرچەندە حکومەتی هەرێمی کوردستان ئەو کاتە خۆی پارەی زۆر بوو، یانی پارە لە بەغداوە هات مانگانە شیرینی نەوت بیرتانە. نێچیروان بەرزانی 5 ملیارم بۆ دکتۆر بەرهەم بێژ، دکتۆر بەرهەمیش تەواو بووتی 5م بۆ، یعنی پارە زۆر بوو، 5م جێش بۆ دوایش نەمازانی چی دات. بەرحاڵ کار دروستی کرد، زۆر سەیر بوو. ئەم بۆریەی دروست کرد بە 500 ملیۆن دۆلار، لە بەرامبەرە لە ساچلی بۆریەکە ملکی کار بێت. تەنیا لە ساڵی 2021 بەو لە ساچلە 332 ملیۆن دۆلاری وەرگرێ. یعنی ئەگەر حسێبیکەی بە فترەیەکی زەمەنی کەم پارەکەی خۆی وەرەگرێت، و سەدان ملیۆن دۆلاریش بە بەردەوام قازات. حکومەت بۆ خۆت دروست نەکرد بە 500 ملیۆن دۆلار، و من پێت بڵێم لێک ساڵە 332 ملیۆن دۆلاری دا. ئەمە شتێپەڕی. طبعا شتێک هەیە بەڵگەنامەیەکی مێژوویە، ئەبێ بووترێتەوە، ئەبێ بنووسێت. کەی پەرلەمانی کوردستان دەنگی بەوەدا بەسەر بەخۆ هەرێم نەوتی کوردستان بفرۆشێت؟ طبعا دیکۆمێنتەکان هەمووی هەن، پرۆتۆکۆڵەکان هەمووی هەن، قانونەکەش هەیە. لە مانگی نیسانی ساڵی 2013، واتە تقریبا شش مان حوت مان پێشەوەی ئێمە ببینە ئەندام پەرلەمان، یاسای ژمارە 5 دەرکرد پەرلەمان. یاسای ژمارە 5 ئەو کاتە یەکێتی و پارتی 59 کورسی بوون، لیستی کوردستانی بوون. لە یاساکە ئەڵێ حکومەتی هەرێمی کوردستان پابەند دەکات بە فرۆشتنی نەوت بە شێوەی سەربەخۆ. طبعا 18 کەس دژی کۆی یاساکە بوون. جگەلەوە لە 15 دەی 2013 پێش دەست بەکاربوونی ئەو خولەی ئێمەی پەرلەمان، نەوت بە سەربەخۆ ڕۆشت. ساڵی 2017، ساڵی 2017 بۆ یەکەم جار سەرۆکی حکومەت جێگرەکەی وەزیری سامانە سروشتیەکان چوونە رووسیا لەگەڵ کۆمپانیای ڕوسنەفتە، گرێبەستیان واژوو کرد بۆ ئەوەی 60% بۆری نەوتی هەرێمی کوردستان بفرۆشنە ڕوسنەفت. جوێنم چیرۆکە سەیرە بکرد، یعنی چلی بۆ کار بوو، 60ی ما بووە، حکومەتی هەرێمی کوردستانی خۆی بوو، فرۆشتێکی ڕوسنەفت بەچەند بە ملیارێک و 700 ملیۆن دۆلار. باش، تەنیا 2021 بە نمونە وەرگریم، ڕوسنەفت بەو لە سەدا 64.98 ملیۆن دۆلاری وەرگرتووە. واتە ئەگەر حسێبی کەی تقریبا بە 3 ساڵ و نیو هەموو پارەکەی خۆی وەرەگرێتەوە. یعنی ئەمە بکە بە ژیانی هاوڵاتیەکی ئاسایی، خانیەکت هەیە بایدە دەفتەرە، باشە، خانەکەی فرۆشی بەدە دەفتەر، لە هەمان خانووە ئەبیتەوە کرێچی، بەڵام بە 3 ساڵ و نیو بەکرێت دە دەفتەرەکە ئەدەیت. هیچ هاوڵاتێکی ئاسایی ئەمریکا نەک حکومەت و بیرکردنەوە و بەڕێوە بردن و ئەو هەموو وەسفەیان کرد ئاشتی ئەورامی خەبیر، هیچ هاوڵاتی ئەمریکا لەوەش گەڕێ. ئین ملیار و 600 ملیۆن دۆلارەکە چی لێ؟ طبعا ئەو کاتەش پرسیارمان کرد، وتیان وەڵای دۆڕاوین بە داناغاز، ملیارێک و 600 ملیۆن دۆلارمان داوەتە داناغاز. بەس بیر لەمە بکەرەوە، لە کاتی پارەزۆریە تا هیچ تا هەمووی ڕۆی، لە کاتی پارەزۆریە حکومەتی هەرێمی کوردستان ئەیتوانی ئەم بۆریە بە ئاسانی دروست کا ملکی خۆی بێت، نەک کار دروستی کا بە لە ساچل و سەدان ملیۆن دۆلار قازانج کا، نەک ڕووس نەفت بە 3 ساڵ و نیو پارەکەی خۆی دەرکا و چەندین ساڵیش سەدان ملیۆن دۆلار وەرگرێ. حکومەتی هەرێمی ئەیتوانی بە 500 ملیۆن دۆلار دروست کا و ملکی حکومەتی هەرێمی کوردستان بێت، بەڵام ئەمەیان خولقان تەنیا لە یەک ساڵە 830 ملیۆن دۆلار 21 وەرەگرم کرێی بۆری درایەکار و ڕوسنەفت. ئەم مێژووە بێ بنووسێتەوە.